پێکەوە بینێری راپۆرتەکەی جەلال جەباری دەبێت دوایی دەچینە لای میوانەکانمان. با مەبەستی ئاشناکردنی نەوەی نوێ بە خواردن و کولتوری کۆنی کوردەواری بۆ ساڵی دووەم و لەسەر یەک و بە ئامادەبوونی بەرپرسانی حزبی و حکومی ناوچەکە و جەماوەرێکی زۆری سنوورەکە کەرنەڤاڵی ساڵانەی هونەری و فستیڤاڵی هەڵدانی کۆلارە لە بەرزایەکانی بانی مەقان لە قەزای چەمچەماڵ بەڕێوە چوو. لە کەرنەڤاڵەکەدا چەندین چالاکی جۆراوجۆر لە شێوەی هەڵدانی کۆلارە و نمایشکردنی خواردنی کۆنی کوردەواری و جلوبەرگی کوردەواری و ئەسپ سواری ئەنجام دران. هەروەها ئێمە وەکو خوێندکاران بە هادەهاڕینی گەنم ئەوەشدارین و ئەم گەنمە هەروە خۆشحاڵین بە ئامەدونتان هیوادارین ئەم کولتورە کوردیانە بەردەوام بێت لەبەرەوەی ڕاستەنایەتی کوردی پێوە دیار بێ ئەم پێشانگاوشتانە بەردەوام بکرێتەوە تا ڕادەیەکی زۆر پێویستە ئەم پێشانگایانە بکرێتەوە بۆی نەوەی نوێ زیاتر ئاشنا بێ بە کولتورە کوردیەکان. لەم کارانەوە مامۆستاکانمان سەرەتا زۆر سوپاسیان ئەەکەین بە تایبەتی مامۆستای هونەرمان مامۆستا سەرباز بەخۆشحاڵیەوە وەکو کوڕی شەهیدیەک من ئەمڕۆ شانازی بەوە ئەکەم کە گرنگی ئەم فستیڤاڵانە کە لە هەموو ناوچەکانی هەرێمی کوردستانە بکرێتەوە بۆ ئاشنابوونی نەوەی داهاتوو بەم کەلتورە بۆ ئاشنابوونی کۆمەڵگای مرۆڤایەتی کە بەتایبەت ئەو جیلەی کە تازە پێ ئەگا لە کۆمەڵگای ئێمەیە ئاشنا بێ بەو کەلتورە و بەو زمانە و بەو دابوونەریتانی کە لە لای ئێمە هەیە بۆی ئەبێ ئەمانە گرنگی پێ بدرێ و وەنەوەکانمان لەسەر ئەمە ڕابێ هەندێک کە با و باپیرانی ئێمە لەسەر بەم شێوازەکە خزمەتیان کردووە بەم شێوازە کەلتوری ئێمە لە ناو نەچیە. تاڵانە و بەمەبەستی جیاجیا لەسەر ئاستی ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان چەندین فستیڤاڵ و کەرنەڤاڵی جۆراوجۆر بەڕێوە دەچن. سەرپەرشتیاری کەرنەڤاڵەکەش دەڵێت ئامانجیان لە ئەنجامدانی کەرنەڤاڵەکە کۆکردنەوەی سەرجەمدەنگ و ڕەنگە جیاوازەکانە لە سنوورەکەدا و دەرخستنی بەهرە و توانای لاوانە. ئاماژەی بەوەش کرد بەنیازن لە ساڵانی ئایندەدا بە شێوەیەکی فراوانتر کەرنەڤاڵەکە بەڕێوە بەرن. ئامانجمان لەم کەرنەڤاڵە کۆکردنەوەی هەموو ڕەنگ و گەنجان و کەلتوری کوردەواری و ئاشناکردنی کەلتوری کوردەواریە بە گەنجان و ئێمە پێمان خۆشە لە ساڵانی ئایندا بە جیاوازتر چۆن ئەمساڵ لەپار باشتر بوو هەوڵە دەین ساڵی داهاتوو زۆر زۆر باشتری بکەین و بتوانین خزمەتێک بە گەنجان و بە چین و توێژەکان بکەین و ئاشنایان بکەین بەو کەلتورە جیاوازانی کە لە ڕابردوو هەیە بتوانین کاری باش بکەین بۆ گەنجان. هەڵدانی کۆلارە خواردنی کوردەواری ئەسپ سواریە نمایشی جلوبەرگی کوردیە و هەروەها پێشانگای کتێبە و خواردنی کوردەواریە کۆمە لە چالاکی تری لایەنەکانی ترە. ساڵ بە ساڵ ئەنجامدانی کەرنەڤاڵ و فستیڤاڵە کولتوریەکان فراوانتر دەبن. ئەمەش بۆ چوونی شارەزایان و توێژەرانی کۆمەڵایەتی بەسەر دووبەرەی پێچەوانەدا دابەش کردووە. بەشێکیان بە ئیجابی نەی دەڕوان و پێیان وایە ئەم چالاکیانە دەبنەوەی ئاشناکردنی نەوەی نوێ بە کولتور و دابوونەریتی کۆنی کوردەواری، بەشێکی دیکەشیان بە هۆکارێکی دەزانن بۆ دروستبوونی جیاکاری کۆمەڵایەتی و زیندووکردنەوەی جانی عەشیرەتگەری لە کۆمەڵگای کوردەواریدا. جەلال جەباری تایبەت بە پەیامی ڕۆژ چەمچەماڵ.